تیپەکان هەوڵماندا لەو ساڵ ئاستی بەشداریکردنییان ئاستێکی نێودوڵەتی فراوان و گرنگیمان بە جیاوازی نێوان کللتورەکاندا بەو پێی ئێمە پێمان وایە ئاڵوگۆڕی کللتوری لەم سەردەمەدا دەواازە یان میکانیزمێکی فراوانی نێودوڵەتیە بۆ ژێرپەساری ئاشتی و پێکەوە ژیانی کللتورە جیاوازەکان. لێرە ئەم نەریتەی کە ساڵانە لە سنتەری ڕایال بۆ ئاڵوگۆری کللتوری بەڕێوە دەچێت بۆتە چاوەڕوانیەک کە بە خۆشحالیەوە و یەکێک لە چالاکیە باشەکانی کوردستان و لە شاری ڕانی دەواازەی راپەڕینەوە کە شارێک بۆ بۆکرانەوەی ئازادی و شارێک بۆ بۆ قۆناغ و سەردەمێکی تازە هەوڵمانداوە لە بوارە هوەری و کللتوریەکەش ئەم دەڤەرە دەواازەیەک بێت نەک بەڕووی ڕانی و کوردستاندا بگرە تایبەتمەندیەک بخۆیەوە بیگرێت کە فیستیڤاڵێکی نێودەوڵەتی بێت کە خۆشببختانە ساڵانە ئەم فیستیڤاڵە لێرە بڕێوە دەچێت و ئەم ساڵیش بە شێوەی ئۆنلاین فیستیڤاڵەکە بڕێوە چوو. فستیڤاڵەکە بە شێوەی ئۆنلاین بەڕەوەچوو کەواتە هیچ هاوڵاتیەک ئامادە نەبووە ڕاستەوخۆ لە فستیڤاڵەکە بەشداری بکات یا خۆت بینەر بێت بینەری فستیڤاڵەکە بێت. گرروپەکان لە شوێنی خۆیان نمایشیان کردووە و بەشێکیشیان بەرهەمەکانیان ناردووە و هەموویان لە یەک تۆڕدا هاوبەشن لە کاتی پەخشکردنی بۆیە ئۆنلاین بوو، بەڵام ئەم شەو لە یەکەم ڕۆژی فیستیڤاڵدا بە ئامادەبوونی بەرپرسانی ئیداری ناوچەکە و بەشێکی باش لە خەڵکی بانکێشتمان کردن بۆەوەی لە مەڕاسیمی کردنەوەی فیستیڤاڵەکە لەگەڵمان بەشدار بن کە خۆشببختانە بەشێکی زۆریان تێدا ئامادە بوون و کەمێک پێشێستا فیستیڤاڵەکە پرۆگرامی یەکەم شەوی تەواو بوو و هەوڵ دەدەین لە ڕۆژانی ئایندا لە ئۆنلاین هەم لە پەیجە فەرمیەکانی سنتەری ڕایەڵ و هەموو ئەو لینکە هاوبەشانەی کە هەمانە بتوانین نمایشەکە بە خەڵک بگەێنی. بەڵێ، لە ماوەی ئەم سێ ڕۆژەدا نمایشەکان یاخود پرۆگرامەکانی ئەم فستیڤاڵە چی دەبن کە پێشکەش بە خەڵک دەکرێت؟ لەم شەودا حەوت گرروب نمایشیان کرد بەڵێ، ڕۆژانی ئایندەش بە هەمان شێوە حەوت بە شەش گرروب نمایش دەکەن. نمایشەکان سیمای میلی بەخۆیەوە گرتووە لە ینی بە جلوبەرگی ڕەسەن، بە مۆزیکی ڕەسەن، بە سەمای میلی و کللتورەکان ئازادن چۆن کللتوری خۆیان دەناسێنن. ینی ئێمە لە پەرگوای، لە ڤەنزوێلا، لە کامیرۆن، لە ئەفغانستان، لە مەغریب، لە جەزائیر، لە میسر، لە ئەردەن، لە ئێران، ینی پازدە وڵاتی جیاواز تێیدا بەشدارە و خۆت دەزانی تایبەتمەندی وڵاتەکان لە بواری کللتوریدا هەر یەکە و خاوەنی خەسڵەت و تایبەتمەندی خۆیەتی. بۆیە ینی فیستیڤاڵی ئێمە نیشاندانی ئەم تایبەتمەندیانەیە و لێگنیزیکردنەوەیانە، چونکە ینی پێمان وایە پێکەوەگرێدانی ئەوانە ئەو پەسارە هوەریە کە دەتوانین لە ڕێگایەوە گەشە بە فەرهەنگسازی بدەین. ئێمە پێویستمان بە ئاشنابوونی دەرەوەی خۆمانە، نەک هەر لە پەیوەندی لە جلوبەرگیان، لە سەمایان، لە گۆرانیان، لە دابوونەریتیان. بۆیە گرروپەکان ئازادن چۆن نمایش دەکەن. بنمونە گرروپی کامیرۆن بە سەما بەشداری دەکا، بەڵام گرروپی ئەفغانستان بە مۆزیک بەشداری کردووە. ئێمە هەموو جیاوازیەکانمان وەرگرتووە. ئەوەی بۆ ئێمە گرنگە دووبارە تاکیدکردنەوەیە لەو خاڵی کللتورەکان بە تایبەتمەندی خۆیانەوە جوانن و ئەو تایبەتمەندیانەیە وامان لێ دەکات ئاشنابین کە بازنەی هوەر و کللتور بازنەیەکی فراوانە و هەر ئەوەشە دەبێ بەردەوام پێویستمان بە دەوڵەمەندکردن هەبێ کە خۆشببختانە سنتەری ڕایەڵ بۆ ئاڵوگۆڕی کللتوری ئەم تایبەتمەندیی وەرگرتووە کە ساڵانە ئەمەی کردوتە نەریتێشی خۆی لە کوردستان و هیوا دەکەین ساڵی ئایندا دۆخی تەندروستی باش بێت بۆەوەی بتوانین ئەم تیپانە و تیپانی تری باش بە مەیدانی بانکێش بکەین. بەڕێشتان ڕەنگە لە فیستیڤاڵەکانی ڕابردوو بینەر ببین کە بەدەیان هزار کەس بینەری ئەم فیستیڤاڵە دەبێت، بەڵام ئەم ساڵ دۆخی تەندروستی ڕێگای نەداین نەشمانویست لە نەریتەکەدا بڕین. بۆیە
اونلاین من هەڵبژارد بۆ بەردەوامبوون لە فستیڤاڵەکەمان. زۆر باشە. مادام فستیڤاڵەکە بە شێوازی اونلاین بەڕێوە دەچێت، هاوڵاتیان چۆن بتوانن بێبەش نەبن لە بینینی ئەم فستیڤاڵە؟ ئایا ڕیکلامتان بۆ کردووە یاخود لەسەر چ لینکێک هاوڵاتیان بتوانن نمایشەکان ببینن؟ سپاس. ئەمە پرسیارێکی گرنگ بوو بۆ ئێمە. ڕاستی بە شێوەیەکی سەرەکی ئێمە لە پیجی سەرەکی ڕایەڵ، واتە لە سنتەری ڕایەڵ بۆ ئاڵوگۆڕی کلتوری پەخشەکە دەکەین، و هەموو شەوێک لەم سێشەوەدا لە کاتژمێر هەشت هەموو هاوڵاتیەک دەتوانێت بینەری فستیڤاڵەکە بێت. بە هەمان شێوە لە وێبسایتی سنتەری ڕایەڵ rayal.org دەتوانن زانیاری زیاتر وەربگرن. ئێمە پیجەکەمان کردوتە پەنجەرەی یەکەم بۆ نمایشدانی ئەم فستیڤاڵە، و بە هەمان شێوە لینکەکەشمان ئازاد کردووە بۆ هەموو کەناڵ و شوێنێک کە بیهەوێ بتوانێت پەخشی فستیڤاڵەکەمان بکات. دەستخۆش بە هیوای سەرکەوتن بۆ سەنتەرەکەتان. سوپاس بۆ بەڕێز خالد قادر کە بە شێوەیەکی ڕاستەوخۆ لە ڕانیەوە لەگەڵمان بووی. بەردەوامە بم لەسەر پێشکەش.